بە ناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ڕۆژێکی نوێ لە گەشتی شیکاری وەرزشی لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست پێک دەگەینەوە ئەمڕۆش بە هەمان شێوە تاوتوێکردنی دەرەنجامەکانی یارەکانمان هەیە پێشەوەی بگەینە سبەی و دووسبەی کە یارەکانی چامپیۆنزلیگ و دوو یاری دوو یاری تایبەتمەندی پریمەرلیگمان هەیە کە یەکیان دواخراو و یەکیان پێشخراوە کە ئەویش مانچستەر سیتی و برینفۆرد، لێڤەرپوڵ و لۆتن تاون دەبێت کە ئەمانە بابەتەکانی ڕۆژانی سێشەمە و چوارشەمەمان دەبێت پێکەوە تاوتوێی دەکەین. پرسی ئەمڕۆم بە پێویست زانی ئەنجامەکانی دوێنێ شەو وای لێکردم کە پڕۆژەی بەرنامەکە و ڕێکارەکان تێکبەین بیکەم بە پرسی دوو ڕاهێنەر دوو کەسایەتی کە ناوێکی باشیان دەرکرد بەڵام وەکو پێویست ئەم ناوەیان درێژەی نەکێشا بۆ نمونە وەکو کڵۆپ نەبوون وەکو گواردیۆلا نەبوون وەکو ئەنچڵۆتی نەبوون ینی وەکو مۆرینۆ نەبوون ناوەکانیان هێجگار وا نەبوو لەگەڵ ئەوەی چاوەڕێ دەکرات ناویان زۆر بە گەورەی و ناویان زۆر ینی بە شێوەیەکی گەورە بڕوا لە تۆپی پیا بەڵام بەو جۆرە نەگیرسانەوە بە تایبەتی باسم لەسەر کێیە بە تایبەتی باس لە تۆماس تۆخێڵ و هەروەها ستیفانۆ پیۆڵی ئەم دوو ڕاهێنەرەی کە هەمووان چاوەڕێی ئەنجامی باشیان لە دەکردن بەڵام وەک پێویست نەبوون. لە بایرن چی دەگوزەرێت؟ دوێنێ باسمان کرد وتمان کاری بەڕێوبردنی یانە بەشێکی گرنگە و کۆمەڵێ بابەتیشم تاوتوێ کرد کە تێیدا ئەگەر تۆخێڵ ڕانەرایەتی بایرنی وەرگرتووە دەبوایە کۆمەڵێ حاڵەتی لێک باتەوە ئینجا ئەم بارودۆخەی لێک باتەوە. پرسیارگەلێکی زۆر هەن وەڵام بینەوە یەکێک لەو پرسیارانە ئایا یاریزانەکان ئەو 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 جۆش و خرۆشانەیە کە یاری بۆ تۆخێڵ ئەکەن من بە قەناعەتی خۆم بە پێوی سیر یارەکانی بایرن ئەکەم یاریزانە ڕەسەنەکان نا ئەو جۆش و خرۆشیان لێ نابینم وەکو چۆن کیمیچ و گۆرتسیگا و مۆلەر هەر لە سەرەتاوە ڕەخنەگر بوون لەسەرەوەی ناگلیسمان و شێوازی دوورخستنەوەی ناگلیزمان شێوازێکی هەڵە بوو کە کارگێڕی بایرن جێبەجێی کرد ئێستا هەست دەکەم ئەم سێ یاریزانە بە تایبەتی کیمیچ و گۆرتسیگا ئەو یارییە بۆ تۆخێڵ ناکەن کە داوای دەکات یاخود ئەو یاریی ئەو فەرمانانەی کە تۆخێڵ جێبەجێی دەکات کە داوای دەکات. بە دیوێکی تریش بارودۆخەکە ڕاستە. کیمیچ و گۆرتسێگا ئەرکی خۆیان جێبەجێ دەکەن بەڵام چواردەورەکەیان وەکو پێویست دەرناکەون کە ئەمە جێبەجێ بکەن. پرسیارگەلێکی زۆر هەیە لەسەر تۆخێڵ. هەمووتان دەزانن وەرزی ڕابردوو ئەگەر هۆکارێک دیاری کەی بۆ شکستی بایرن تەبعەن لە ڕووی تەکتیکیەوانێ بایرن لە هەردوو یارەکەی مانچستەر سیتیا هیچ کێشەیەکی نەبوو بگرە باڵادەستیەکی باشیشی هەبوو لە بەشێکی زۆری یارەکانیشا کۆنترۆڵی تۆپ لای خۆی بوو کەواتە لەم ڕۆوە یعنی ئێمە حەقێکیش بین بە تۆخێڵ لە ڕووی پلانداڕشتن و شێوازی ڕووبەڕووبوونەوەی 90 خولەکی یاری تۆخێڵ هیچ کێشەیەکی نەبووە لە ڕووی جێبەجێکردنی ئەرکەکانەوە کێشە دروست بووە بەڵام ئێستا باس لەوە کەین کە ئەم جێبەجێکردنی ئەرکانە هۆکاری تۆخێڵێکیشی تیایە. ئۆپامیکانۆ یەکێک بوو لەو کەسانەی کە هۆکارێک بووە بۆ شکستی بایرن بەرامبەر بە سیتی. ئەمساڵیش بەرامبەر بە لازیۆ لە چامپیۆنزلیگ کارتی سووری وەرگرت و هاتەوە لە خولیش کارتی سووری وەرگرت، ئەوە سێ یارییە لەسەریەک بایرن دەدۆڕێنێ. لیڤەرکوزن، لازیۆ و بوخۆمیشی هاتە سەر. ئەکرێت تۆ تیپێکی ناتەندروست بی، من زۆر جار ئەمە بۆ هەموو تیپەکان ئەڵێم ئەکرێت تۆ تیپێکی بی کێشە و هەبێ quality یاریزانەکانە پێکانی یاریزانەکانە هەبێ ئەمە و هەبێ مۆ بێ هەموو بیانیۆکەی بەدەستەوە و حەقیشە پێیرێ بەڵام بەرامبەر بوو خۆم بدۆڕێی حەقت پێ نادرێ بەرامبەر بوو خۆم بدۆڕێی ئەگەر کەرەسەکانیش وەکو پێویست نەبن تۆ بەرپرسیاریت. تۆخێڵ لە شکستی لیڤەرکوزن واز لێبێنن، شکستی لازیۆش واز لێبێن، بەڵام لە شکستی بۆخۆم تۆخێڵ بەرپرسیاری یەکەمە، چونکە quality تیپی بوخۆم لەگەڵ تیپی دووەمی بایرنا بەراورد دەکرێت نەک لەگەڵ یانەی بایرن میونخا. ئەها کاڵم تیپی بایرن میونخ تیپی بایرن میونخ دووەم بۆ جیاکەمەوە لەگەڵ یانەی بایرن میونخ جیاوازی زۆر زۆرە. نابێت تۆ بە بوخۆم بدۆڕێی. کەواتە بەرپرسیارێتەکە لە ئەستۆی ڕاهێنەرە. یاریزان یاری بۆ ڕاهێنەر دەکا وەکو پێویست یاخود نا، ئەی ئەی من بکە بزانم یعنی وەکو پێویست بە دەمەوە نایەن چ مەجبورم لەم ئەرکە بەردەوام بم و درێژەی پێ بدەم. یعنی خۆ خۆتان نەزان خۆ تۆخێڵ ڕاهێنەری کێونە بێ ئەرزش نییە. هەچ یاریزانێ بزانێت لە توانای خۆی جێبەجێ ناکە یاخود لە دوانای خۆی پێشکەش ناکا دەبێت دوورخرێتەوە. ئەوەتا تینهاک وتی ڕۆناڵدۆ ئەو ئەو شتەی من ئەمەوێ ڕۆناڵدۆ بۆم ناکا، ئێ مانچستەر گوێی بە هیچ شتێ نەیا دەستبەرداری ڕۆناڵدۆ بوو بۆی، سانچۆ دەستبەرداری سانچۆ بوو بۆی. ئێ ئەوەتا ئەویش ئیشی خۆی ئەکا، ئێستا تینهاگ بەرپرسیارەتی ئەنجامەکان لە ئەستۆ دەگرێ. ئەو تیپەی داوای کردووە لەسەر خواستی خۆی بۆی بەرهەم هاتووە، یاریزانەکان لەسەر خواستی خۆیەتی، هەموو تیپەکە لەسەر خواستی خۆیەتی، بۆیە بەرپرسیاری ئەنجامەکانیش تینهاگە. ئیتر مانچستەر دەوریە با، کاسە با، لە سەرەکەوێ بۆ بتاڵ هەچ ئەنجامێ بێنێ. هەمووی لە ملی تینهاگە، بۆ؟ لەبەرئەوەی بەرپرسیاری یەکەم بۆ لە مێرکاتۆی یانەکەیە لە گواستنەوەی یاریزانەکان. تۆخێڵیش تا ڕادەیەک بە هەمان جۆر خۆی قەراری دەستبەرداربوونی لە یان سۆمەر را و بڕیاری داوە مانوێل نوێر بێتەوە بە گۆڵپارێزی سەرەکی. ئەمە قەراری خۆیەتی. بەردەوامبوونی ئۆپامیکانۆ و هێنانی ڕافایل گیریرۆ و ئەمانە هەمووی خواستی تۆخێڵ خۆین کە ئەنجام دراوە. دەستبەرداربوون لە ستانسیچ بۆ یاریزانێکی لاو بوو کە زۆر جار ناگلیسمان یاری پێدەکرد، دەستبەرداربوونی بۆ لیڤەرکوزن کە لە یاریەکەی لیڤەرکوزنیشا گۆڵی لێکرد ئەمە بڕیاری تۆخێڵە. لە هەنێک یارییا یەدەگکردنی کیمیچ ئەمە بڕیاری تۆخێڵە. کولفیکولی سانێ لە بایرن میونیخا بڕیاری تۆخێڵە. ئێ گنابری ڕاستە پێکانی هەبووە بەڵام ئێستا کومانیش تووشی پێکان هاتووە بارودۆخەکە ئاست ئاڵۆز بووە ئێوە دەزان وەرزی ڕابردوو کومان یاریزانی سەرەکی نەبوو لای تۆخێڵ و گنابریش هەنێ جار گلەیی هەیە لە تۆخێڵ یعنی یاریزانەکان زۆر زۆرن مانێ نەمایەوە لەگەڵ تۆخێڵا مانێ نەمایەوە لەگەڵ بایرنا کە سێری کێشەکانی بایرنەکەی کێشەکان زۆر زۆرن منطقیش نییە ئەم هەموو کێشەیە لەگەڵ ڕۆشتنی ناگلیزمانا ئەتەقێتەوانێ لەبەرەوە من هەموو یعنی سەیریکە لە ڕووی تەکتیکی یاریکردنەوانێ ئەنی من نەبێتەوەی کە خوانەخواستە من پێم وابێت تۆخێڵ ڕاهێنەرێکی زۆر زۆر خراپ نە تۆخێڵ یەکێکە لە ڕاهێنەرە باشەکان باشمان هەیە زۆر باشمان هەیە ڕاهێنەری perfect مان هەیە من ئەڵێم تۆخێڵ ئانی ئەگەر ئەم سێ پلەیە دیاری کەم ئەڵێم تۆخێڵ یەکێکە لە ڕانەرە باشەکان نە زۆر باشە نە perfect ە لای من بەڵام بۆ کوێ زۆر باشە بۆ کوێ perfect ە ئێستا تۆخێڵ بۆ ئەم نابێ سەوە بڵێم وەڵا هەموو هاندەران لێمان زویرە بن باوان واز لێبێنم بیگێڕمەوانێ لەمانە لەگەڵ دڵی هاوڕێیانە وەکو پێویست بووم ئێستا تۆخێڵ بۆ دۆرتمۆند عیبی نییە باشە دۆرتمۆند نایەوێ مساڵی ڕکابەری لەسەر چامپیۆنزلیگ و بۆندسلیگا بکا، لەبەرئەوە بۆ دۆرتمۆند عەیبی نییە. تۆخێل بۆ مانچستەر یونایتد عەیبی نییە. تۆخێل بۆ ئەتلەتیکۆ مەدرید عەیبی نییە. تۆخێل بۆ میلان عەیبی نییە. بۆ یۆڤانتۆس عەیبی نییە. و ڕاهێنەرێکی زۆر باشیشە و ئەتوانێ کاری زۆر باشیش بۆم تیپانە بکا. ئەتوانێ کاری زۆر باشیش بۆم تیپانە بکا. تۆخێڵ لە پاریسیشا کێشەی نەبوو، عەیبی نەبوو لە پاریس سانجێرمانیش بە بڕوای من و زیاد لە پێویستی پێشکەش کرد لە پاریس سانجێرمانە. بەڵام تووی داوای چامپیۆنزلیگ و بۆندسلیگاکەی لە تۆخێڵ کاکە تۆخێڵ گواردیۆلا نییە تۆخێڵ کڵۆپ نییە تۆخێڵ مێژووی مۆرینۆی نییە با بۆ دیوای قسە بکەم تۆخێڵ ئەنچلۆتی نییە فەرقی ئەم داواکاریە بیرێ بەسەر تۆخێڵە جیاوازی زۆر زۆرە و داواکارەکانیشی لە بایرن جێبەجێ کراوە. بۆیە بەرپرسیارێتی شکستی بایرن لە هەموو یاریەکانی تر بەدەر بنین لەم یاریانە بەرپرسیاری یەکەم لێی تۆماس تۆخێڵە. من تۆخێڵ هەر لە هێنانی هاری کینا شتێکم وت، وتم لە کاتی لۆکاکۆیە تۆخێڵ ئەو ڕانەرە بوو کە پێداگر بوو لە هێنانی ڕۆمیرۆ لۆکاکۆ بۆ چێڵسی کە بە گرێبەستێکی گەورە لە ئینتەر میلانەوە گەڕانیانەوە چێڵسی. بەڵام لە کۆی ئەو شەش مانگەی کە لۆکاکۆ یاری کرد لە ژێر دەستی تۆخێڵا، بە هیچ جۆرێک یاریکردنی چێڵسی لە خزمەتی لۆکاکۆیا نەبوو. ئەم خاڵە. یاریی چێڵسی لە خزمەتی لۆکاکۆیا نەبوو تا لۆکاکۆ بەرپرسیارێتی ئەنجامەکان لە ئەستۆ بگرێت لەوەی کالی زۆر بفەوتێنێ. ئێستا هەنێ جار ئەگەر مانچستەر سیتی گۆڵ نەکا ئەگەر نونێز لێڤەرپوڵ گۆڵ نەکا نونێز و هالاند بەرپرسیارن بۆ؟ لەبەرئەوەی گواردیۆلا و کڵۆپ درێخیان نەکردووە هێرشەکان و شێوازی یاریکردنەکەیان خستۆتە خزمەتی هێرشبەرەکانەوانێ تۆپیان دەدەنێ بۆ گۆڵ تۆمارکردن بەڵام تۆپەکان لە دەست دەیرێ ئەمە بەراورد کەرەوە بیەنە بۆ تۆخێڵ. ئایا تۆخێل لەگەڵ لۆکاکۆیە کە داوای کرد و پێداگر بوو لەسەری کە بێنێتە چێڵسی ئەمەی بۆ کرد توانی بیکا؟ نەخێر نەیکرد. ئایا لە بایرن بۆ هاریکین ڕاستە هاریکین ڕێژەیەکی گۆڵی زۆری تۆمار کردووە بەڵام جودی تاکەکەسی خۆیەتی هاریکین گۆڵکارێکی perfect ە ئایا ئێوە یاری بایرن دەبینن لە خزمەتی هاریکینە هەر شەوی ڕابردوو نمونە وەربگرن سانێ لە لە کاتی سێویەکە تۆپێکی بۆیە توانێت لە خولەکەکانی پێم وابێ 83 و 84 یعنی دووی لە دوو ماتیاس تێڵیش چۆڵە و هاریکینیش چۆڵە تۆپەکەی بداتێ بەڵام سەلاحێتی ئەوەی هەیە بڕینێکی دیکەش ئەنجام و خۆی تۆپەکە ڕاستی گۆڵەکە گۆڵپارێز دەیگێڕێتەوە تۆپە دەچێتە کۆرناڵ ئەمە ئیشی ڕاهێنەرە سانێ ئەسیستکارە یاری دروستکەرە یاریسازە لە بایرنە ئیشی سانێ یاریسازیە بۆ یاریزانەکانی هاوڕێی نەک کولفی کولیە لە بایرنە ئەم برپرسیارێتی لە ملی تۆخێڵە تۆخێڵ ئەم ئەرکەی وا دابەش کردوە یەعنی من بڕوا ناکەم هیچ هاندەرێکی بایرن هەبێ لە سانێ ڕازی بێ خۆ سانێ پێشتر خراپ نەبووە بەس ئێستا خراپە ئێستا زۆریش خراپە نەگەر خراپە هەر زۆریش خراپە هەر زۆرە فەوتێنێ ئەنانەتی زۆرەکە وەکو پێویست هاوکاری بەرگریکارەکان و ناوەند ناکە یاری لەگەڵ هاریکی ناوەکو پێویست ناکە ها هەموو ئەمانەی تیایە هەموو ئەمانە وجودی هەیە کاتەوە لە ملی تۆخێڵە بۆیە یعنی ئەم شتانە دەبێت لە بایرنا ڕێک بکرێتەوە بە تۆخێل ڕێک دەکرێتەوە لە بایرنا ئەکرێت بە تۆخێل ڕۆک بکرێتەوانێ بەڵام ئەو عقلیەتە بگۆڕێ خزمەت بەپی ئەو کەرەسانەی کە تۆتە یاریکردنەکە و بخەیتە خزمەتی ئەو یاریزانە وەرزی ڕابردوو مانچستەر سیتی هالاند یەنا 50 شتێک گۆڵی بە هالاند کرد یاریکردنەکەی خستە خزمەتی هالاندەوە، ئێ هالاندیش درێخی لێ نەکردن. هالاند نزیکەی 110 هەلی گۆڵی بۆ دروستکرا، هاو شەستی کرد بە گۆڵە. پەنجاشی فەوتان، بەڵام سەرکردایەتی مانچستەر سیتیشی کرد بۆ بردنەوەی نازناوەکان. کەواتە هەم گواردیۆلا خزمەتی هالاندی کرد، هەمیش هالاند پاداشتی گواردیۆلای یایەوە، تۆ یاریکردنە خەیتە خزمەتی من، ئەو منیش پاداشتەکەم گۆڵە بۆ تۆمارەکەم. ئەو هەموو یاریە گۆڵە بۆ ئێ ئێستا تۆخێڵ ئەمە بکە. ئەمە بکە بۆ هاریکین. بەس نابینرێ ناکرێ یانی نە ناوەندەکان ئەیکەن نە باڵەکان ئەیکەن نە بەرگریکاری باڵەکانیش لە بایرن ناوەکو پێویستن یانی هەر بەسیترین شت لایمەر لایمەر یەکێکە لە یاریزانە ناوازەکان لە لایبزیکی ژاریکی زۆر ناوازەی پێشکەش کردووە تۆ هێناوتە لایمەر هەتا ئەو کاتەی وجودی هەبوو لە بەرگریکاری باڵی ڕاستە یاری بە لایمەر کردووە ئێ ئەمە هەر سەرلێتێگانە لە یاریزان کیمیچ نازانێت لە کوێ یاریەکە هەر دەقەوە چێتە شوێنێ ئێ خۆ کیمیچ لەگەڵ گواردیۆلاش یاریزانێکی جۆکەر بوو لە سەردەمی گواردیۆلا کیمیچ هەر perfect بوو لەگەڵ فلێکایا جۆکەر بوو هەر perfect بوو لەگەڵ ناگلیزمانا جۆکەر بوو هەر perfect بوو ئەی بۆ لەگەڵ تۆ perfect نییە بەرپرسیارێتی ڕاهێنەریش لە ئەستۆ دەگیرێت من پێم وایە بایرن لە دۆخێکی زۆر سەختایە بایرن دەبێت لێپرسینەوە بکات چونکە پێگاتەی بایرن گلەی لەسەر نییە پێگاتی یەکێکە لە پێگاتە باشەکانی ئەوروپا یەکێکە لە باشترین یانەکانی ئەوروپا و لە هەرە باشترین بەڕێوەبردنەکانی تیپیانەیە لە ئەوروپا کە هیچ تیپێک لە ڕووی داهات و دارایی و بێکێشەی وەکو بایرن نییە کێشە لە بەڕێوەبردن و تەعامولکردنی ئەم تیپەیە، بۆیە بێ لێپرچی لێپێچینەوەی خێرا بکرێ و چۆن ئەڵێ کارێکی ئینزیباتی یەکسەر بەرپرسیارێتی بدرێ بەسەر یاریزانەکانا یانی لێتان سەیر نەبێ ئێستا لە بایرن جەنگە لە ناوخۆی بایرن جەنگە یانی حاڵەتی تاری لەم تیپە دەبێت لێ بدرێ چونکە ئەم تیپە دۆخەکە تەندروست نییە، دۆخەکە نەک تەندروست نییە، شێواویشە. تۆ هەشت خاڵ کەوتوویتەتە دوای لیڤەرکوزن. دەوەرە جیاوازی پێکهاتەی خۆت و لیڤەرکوزن بکە زۆر زۆرە. قۆناغی شانزەی چامپیۆنزلیگ یەکەم یاری بە لازیۆ دۆڕانووە، لە لیگە پوکاڵ ماڵاوایی کردووە. بە بوخۆم دەدۆڕێی. ئەمانە حاڵەتی تاریئن ئێستا بایرن دۆخەکەی لێ تێکچووە ئەبێ لێپرچینەوەی جدی بکرێ بەخۆداچوونەوەی تەواو بکرێ تا ئەوەی تەواوی وەرزەکەی بایرن لە دەست دەرنەچێ تەواوی وەرزەکەی بایرن لە دەست دەرنەچێت چونکە هێشتا دەتوانێت لە ڕێی چامپیۆنزلیگەوە تۆخێڵ ئەمەم دۆخە ڕێککاتەوە و یانی سەرباقی هەموو ئەم ڕەخنانەم کە لە تۆخێڵ هەمە ئێستەش قەناعەتم وایە پێگاتەی بایرن دەتوانێت دۆخی لەگەڵدا ڕێک بکرێتەوە ئەو پێگاتە وێرانە نییە ئێستەش بە شێوەیەکی تەندروست لەگەڵ ئەم پێگاتەی بایرن میونخا بتوانی تەعامول کەی ئەتوانی ئەنجامی باش بەم تیپە بێنی لە چامپیۆنز لیگە ناڵێم بەبێ ڕکابەر نازناو بیتەوە ئەڵێم ئەتوانی ئەنجامی باش بێنی لە چامپیۆنز لیگا چونکە پێکهاتەی بایرن میونخ پێکهاتەیەکی تۆکمەیە کارگێڕی بایرن میونخ کارگێڕییەکی بەهێزە بەڕێوەبردنی بایرن میونخ بەڕێوەبردنێکی بێ کێشەیە و داهاتێکی زۆر باشیشیان هەیە هیچ کێشەیەک لەم تیپەیان نییە کێشەی هونەرییە. ئەم کێشە هونەریە دەبێت ڕاستەوخۆ چارەسەر بکرێت. ئەمە سەبارەت بە بایرن کە من پێم وایە حاڵەتەکە نەخوازراوە. ئیتر هەر دەرەنجامێکی تر دوورخستنەوەی تۆخێڵی بەدوابێ، بایرن تۆخێڵیش دوور بخاتەوە لەمە زیاتر زەرەر ناکە، لەمە زیاتر خاڵ لەدەست نایە و لەمە زیاتر دوا ناکەوێ. دوورخستنەوەی تۆخێڵ زۆر ئاسایە بۆ بایرن لەم دۆخەی ئێستەیە. چونکە تەواو وەرزەکە بۆ بایرن کۆتایی هاتووە، لە لیگە پوکاڵ ماڵاواییان کردووە، دۆخی ئەم تیپە لە ئێستایا گەر ئێمە ئاوا باس لە بایرن بکەین وەکو پاڵێوراوێکی چامپیۆنزلیگ هەر خۆتان گاڵتەمان پێ ئەکەن. لە کاتێکا پێکهاتەی بایرن دەبێت ڕکابەری لەسەر نازناوی چامپیۆنزلیگ بکا. دەبێت چۆن ناوی مانچستەر سیتی و ناوی ڕیاڵ مەدرید دێنرێ بۆ بردنەوەی نازناوی چامپیۆنزلیگ، ئەبێ ئا لەم ئاستەیا ناوی بایرن میونیخیش بێنرێ بۆ بردنەوەی نازناوی چامپیۆنزلیگ. بۆیە ئەبێ شتەکان لێپێچینەوەی جدی لەسەر بکرێ و چاوەڕێی یارەکانی داهاتووەکەین بزانین بایرن چۆن مامەڵەکە ڕێک دەکاتەوە. دەچمە سەر میلان بەس پێش میلان ئەگەر comment ێک هاتبێت سەبارەت بە تۆخێڵ حەز دەکەم وەڵام بدەمەوانێ. کاک هەردی ئەڵێ کاک محەممەد ڕای تۆ پێویستە بایرن تۆخێڵ دوور بخرێتەوە چارەسەرە پێم وتیت پێشتریش وەڵامی ئەوم مایەوە تۆخێڵ ئەگەر شێوازی مامەڵەکردنی بگۆڕێت ببێت بە ڕاهێنەرێکی کامڵ بە شێوەیەکی تەندروست مامەڵە لەگەڵ یاریزانەکانی کا، ئەتوانێ ئەم دۆخەی بایرن لە وەرزی ئەمساڵا هەرچۆنێ بێ ڕزگار کا ئەنجامێکی دڵخۆشکەر بۆم تیپە لە بای لە چامپیۆنزلیگ بێنێ ناڵێم نازناوەکە بەرێ ئەڵێم تر ئەتوانێ تیپەکە ڕێکاتەوە لە چامپیۆنزلیگا بەڵام ئەگەر بەم جۆرەی ئێستا بەردەوام بێ ئەروەڵا باشترین کات ئەوەیە لێستە زووتر نیە تۆخێڵ لە پۆستەکەی دوور بخرێتەوە لەبەرەی هەچ ڕانەرێ بێتە شوێنی هەمان ئەنجامی تۆخێڵ ێنێتەوە کە هێناوێتی بۆ بایرن. کاکە حەسەت حەیف بۆ بارەکەی ئەخوا. کاکە ژیاریش ئەڵێ ئەڵێ لە بایرن کێشە زۆرە بە شێوەیەکی تر ئەڵێ عەنتەرمان زۆرە بۆ نمونە گۆریتسیگا و کیمیچیش لەو جۆرە یاریزانانەن ئەبێوانیش لەگەڵ تۆخێل بڕۆن من ڕێگەیەوە دەدەم بەڵێ لە بایرنا دەکرێت کەسی باڵادەست و کەسی خوازراوە بن لەم تیپەیا و کەسێگە بن کە بڕیاریان بەدەست بێ و کەسێک بن کە گوێیان لێ بگیرێ بەڵام بڕوا بکە کیمیچ و گۆرێتسیگا بە تایبەتی کیمیچ ئێستەش بچێتە هەچ تیپێک و دەتوانێت باشترین خزمەت کە ئێستەش بایرن قەراری دەستبەرداربوون لە کیمیچ بە لێڤەرپوڵ دەیەوێت مانچستەر یونایتد دەیەوێت بەرشەلۆنە دەیەوێت من بە یەقینی پێتەڵێم ئێ تۆ یاریزانێک ئەم سێ تیپەت دەیانەوێت یەعنی بە تایبەتی با ئەگەر وەرزی داهاتوو بەرشلۆنە دۆخەکەی ڕێککاتەوانێ ئێ یەعنی ئەم یاریزانە هێشتا perfect ە دڵنیابە لەوەی گۆرێتسیگاش لە بایرن بڕوا چەندین یانەیەنە سەر هێڵ بۆ کڕینی شێوازی یاریکردنی تیپەکەی وای کردووە کە ئەم یاریزانانەش ئاستیان وەکو پێویست نەمێنن. من باسی کیمیچم بۆ کردی وتم لەگەڵ گواردیۆلاشا جۆکەر بۆ کێشەی نەبووە، لەگەڵ فلێکا جۆکەر بۆ کێشەی نەبووە، لەگەڵ کۆڤاچیشا جۆکەر بۆ کێشەی نەبووە، لەگەڵ ناگلیزمانیش جۆکەر بۆ کێشەی نەبووە. ئەی خێرە لەگەڵ تۆخێڵ کێشەی هەیە؟ ئێ ناکرێ ئێمە بەرپرسیارەتێک هەر بین بەسەر کیمیچا کاکە ژیار. کاکە شکارێسە بە تەواتی باسی میلانەکەم تۆخێل تەنها گەورەکراوێکە تۆخێل بۆ چێلسی باش بوو کاک ئەرسەلان بابەتی کڕینی قەتەر لەلایەن کڕینی بەرشۆنە لەلایەن قەتەڕیەکان و بابەتێکی دوور و درێژە ئەوە پێویستی بە شارەوانی بەرشەلۆنە شتێکی ئەونە گاڵتە نییە پێویستی بە هەموو ئەندامەکانی بەرشۆنەیە کە موافقەی لەسەر بکەن دواتر خاوەندارەکە بگوازێتەوە کڕینی بەرشۆنە شتێکی هێندە سادە نییە بەڵام وەکو هەواڵەکە بڵێ هەیە بەڵێ هەواڵەکە هەیە کاک مەسرور ئەڵێ تۆخێڵ یەکێکە لە ڕانەرە باشەکان بەس لە ئاستی بایرن باش نییە سش تۆخێڵ دوور بخرێتەوە بایرن قازانجێتی تموح و مێژووی بایرن لەوە گەورەترە تۆخێڵ ڕانەری بێت بۆ خوایە کاک ئازاد زۆر جوابی comment م ماویتە تاوانێ بەس بە داوای لێبوردنەوە comment انەی تۆیەکی هیچ لە بواری وەرزشا جێی نابێتەوە لەبەرئەوە داوای لێبوردن ئەکەم یانی ڕێز و حورمەتت دەگرم ئەتخەمە سەر چاوم بەس بەخوای گەورە بە شایانی خوێندنەوەی نازانم بمبورە هۆ با دوایی نەڵێی یانی هینەکەی ئیمال کردوە کاکە موحسین سوپاس بۆ تۆ ئەڵێ بایرن و بەرشلۆنە بە دووەمی ئەبێت ڕازی بن تێناگەم بەخوا لە بابەتەکەی کیمیچ کاک ئارام ئەڵێ جا دوور بخرێتەوە ڕاست بەرشەی کاتە ڕانەر. خۆ قوڕەکان بەسەرمانە مەرج نییە مەرج نییە ئێجگار بەو جۆرە بێ بە دووری مەزانە لە بەرشلۆنەیا زۆریش باش بێ مەرج نییە چاڤی هەتا نەچووە سەر فەلسەفەی تیکی تاکا و کوڕە شامیلە و ئەم هێرشبردنە لێشاوەیەی کە ئەزانی چەند باش بوو من لە بەرنامەی شیکاری وەرزشیش پێم وتن ئەزانی چاڤی وەرزی ڕابردوو کە لیگەی ئیسپانی برد بە تێکەڵەیەکی کاتێناچا بە بەشداریکردنی شێوازی تۆپ پێی کاتێناچا توانی لالیگا بەرێ بەس کە تۆ یەی چاڤی ئیجبارەکەی بەوەی کە بڵێی کاکە من قوتابخانەی لاماسیا و ئەم شێوازی یاریکردنە و دەبێ هێرشبەر و چێژی یاری و سەتا حەفتای تۆپ و ئەمە و ئەوە داوا لە یاریزانەکانەکەیت و کەرەسەکانە بایی ئەوە نین ئەم ئەنجامەی ئێسشتە و لێ بەسەریە بەس تۆخێڵ بێ ئەوەی وەرزی ڕابردووی چاڤی ئەکاتەوە بۆیە بەرشلۆنە بەو شێوازە بەرگری کردنەوە کە لەگەڵ یاریا دەیکا هیچ کێشەیەکی نییە. کاک گۆران خالید ئەڵێ لای من ئەو دۆخە چاوەڕوانکرا بوو تاوان من یەک شتی کۆتا شت کەمێ لەسەر تۆخێڵ بیڵم بەرنمەیەکیان لە گفتوگۆی دەرەوەی یاریگا کاک یادگار و کاکە بڕیاریش لەگەڵمان من لە ستۆدیۆی ئەو لاوە یعنی بەشداری مەکرد ئەو کاتە بوو کە تۆخێڵ دەبوو بە ڕانەری بارن من باسم لەوە کردوتم تۆخێڵ ڕاهێنەرێکی شیاو بە بایرن نییە، بە هۆکاری چی؟ وتم ئەوەی کە هێناوێتی لە چێڵسیا مامەڵەیەکی ناتەندروستی کرد، دوای ئەو چامپیۆنزلیگەی هێنا کە من بە موفاجەئەی دانێم، کاک یادگار بەم قسەیەم تۆزێ ناڕەحەت بوو زۆری پێ ناخۆش گوتی تۆ هەر بەرامبەر ئەڵمانەکان وا بیرەکەیتەوە، بڕوا بکە من واقعی ئەڵمانەکانم نیشاندا لەبەرئەوەی لە کاتی هانزی فلێکیشا کە بوو بە ڕاهێنەری ئەڵمانیا لەگەڵ زۆر هاوڕێم کە ڕەنگە ئێستا لەم لایڤەشا بن لەسەر ناگلیزمان ئەڵمانیا وا لەسەر فلێک ئەڵمانیا وا لێیەکا وا لێیەکا وا بە وا بە وتم بەخوا وا نییە دوایش پەشیمان ئەبنەوە و بە شیکاریش بۆم ڕوون کردنەوانێ تەنانەت سەرۆکی دەستەی هاندەرانی بایرن لە هەولێرەوە تەلەفونی بۆ کردم گلەیەوەی لێکردم وتم ڕۆژگارەی سەلمێنێ ئەوە ڕۆژگار سەلمانی ئەو هەر پەیوەندی پێوە نەکردمەوانێ لەبەرەی قسەکانی من وەکو خۆی ڕۆی. بۆ تۆخێڵیش هەمان قسەم کردووە. ناکرێ من دیماتیۆ بەسەر تۆیا فەرز کەم بڵێم دیماتیۆ باشترین ڕایەنەرە ڕانەرێکی تەکتیکی پلە بەرزە بۆ؟ وەڵا لەبەرئەوەی ئەبتاڵی 2012 ی بردووە لە بەرشەلۆنەکەی گواردیۆلای بردەوە دواتر لە ناو ئەلیانز ئەرینا لە بایرن میونخی بردەوە ئی بە موفاجەئە بوو ئێ ئەوەی چێڵسیش بەخوا هەر موفاجەئە بوو. لەگەڵ ئەوەی من پێم وایە تۆخێل لە ڕووی تەکتیکیەوە سەرکەوتووترە لە دی ماتیۆ چونکە ڕاهێنەرێکی وردە زۆر وردە بەس کامڵ بوونی ماوە لە وشەی کامڵ بوون من حەزەکەم وەکو خۆی تێبگەن ڕاهێنەری ئەڵمانی زیرەکەەوە هیچ کەس ئینکاری لەوە نییە کاک هیوا شتێکی مەنتیقی وت من بۆ ئیتالیاش کە یۆرۆی بردووە ئەڵێم بە دۆخی کۆرۆناوە بردی سەیری کە چونکە بۆ ئەبێ من ئەو ئەو ئەمەوێ جوابی وت بەمەوە چێڵسی یعنی پێ دەڵێم ئەڵێم مفاجئە بوو مفاجئە ناڵێم چانس من وشەی چانس بەکار نانم ئەڵێم مفاجئە شتی چاوەڕوان نەکراو تێگەی لە برات موفاجەئە جیایە لەوەی کە تۆتی بڵێی تیپێ شانس و بەختی هەیە مانچستەر سیتی وەرزی ڕابردوو باقی خۆی بردی وەرزی ڕابردووتر ڕیاڵ مەدرید بە جوانترین و شازترین چامپیۆنزلیگی بردەوانێ سەرجەم تیپەکانی ڕاماڵی بە تیپی گەورە و بچووکەوانێ و هاو چامپیۆنزلیگی برد ئەمە ئاست و توانای خۆیانە لێڤەرپوڵ 2019 عەینەن شێو بەس کە من باسی کۆرۆنای بایرنێ بۆ دەکەم ئەوەتا ڕۆژگارەکە سەلماندوێتی یانی تۆ چیت دەوێت لەمە زیاتر وەرزی دووەمی هانز فلیک بینی و چی کرد لەگەڵ بایرنە بینی و چۆن بوو دۆخی لەگەڵ بایرنە هانز فلیک چووە ئەڵمانیا بینی و دۆخی چۆن بوو لەگەڵ ئەڵمانیا کە دەڵێم کۆرۆنا بۆ چیمە بۆمە کە ئەڵمانیا پێش هەموو تیپەکان مانگێ پێش هەموو تیپەکان دەستی بە ڕانان کردەوە و پاڵەوانێتی چامپیۆنزلیگ بچووک کرایەوانێ ئەو یاریە چوون و گەڕانەوانە نەما ئەو بوو مانچستەر سیتی موفاجەئە یانی بەرامبەر بە لیۆن سێ گۆڵی لێکرا مانچستەر سیتی خۆ تۆ ئێوە بیرتانە ئەم یانی مەجالی قەرەبووکردنەوەی یاریەکان نەما دۆخەکە بەو جۆرە بوو ئەمە بووە هەلێک کە بایرن ئەو چامپیۆنز لیگە بەرێ ناخۆ پێگاتەی بایرن من ئێستەش پێ دەڵێم ئەم پێگاتەی بایرنی ئێستەش پێم ئەها دووەمی بۆندسلیگا نییە یاریەکەمی بە لازیۆ نەدۆڕانەوە هەمیشە بایرن پێگاتەی بێزیە بۆ کە ڕکابەر بێت لە چامپیۆنز لیگ تێگەشتی لێم دڵەکەم من بە دیوی ئەوە قسە ناکەم کە ئەم دۆخە وا لێکۆ من نا ئەمە واقعیەتی تیپەکانە موفاجەئە ئەنجامێ نییە تۆ هەڵسەنگاندنی لەسەر من پێ بکەی بەوەی کە بڵێی ئەمە باشترین ڕاهێنەرە ئەمە باشترین یاریزانە نەخێر شتێک ئەنجامە کە تۆ دووبارەی بکەیتەوە کە تۆ بەدەستی بێنیتەوە باڵادەستی گواردیۆلا لە پریمەرلیگ ئەمە شتە جوانەکەی. ئەمە شتە جوانەکەی، ئەمە پێداگرە، ئەمە فەلسەفەیە، ئەمە قوتابخانەیە، ئەمە ئەمە سیستمە. ئەبێ پێداگری لەمە بکەیتەوە. ئینتەر میلان وەرزی رابردوو گەیشتۆتە یاری کۆتایی چامپیۆنزلیگ، ئەم وەرزە وەتا کار بۆ خولی ئیتالی کرد راستەوخۆ، ئەوەتا لە خولی ئیتالی ئەمەی کردوە، ئەمە ئەمە ستایشی ئەمە دەکرێت کە تۆ بەردەوام بی. کە تۆ بەردەوامی نەک ساڵێک ئەنجامێکی گەورە بێنی و دواتر بیتوانێ هەرگیز بیر لەو ئەنجامانەش نەکەیتەوە کە هێناوتە. ئەمە وەکو نۆتینگام فۆرەستی لێ کە ئێستا بۆمان ئەگێڕنەوە نێڵێن ساڵی 79 هەشتا چامپیۆنزلیگی بردۆتەوە، ئەستۆن ڤێلا چامپیۆنزلیگی بردۆتەوە، هامبۆرگ چامپیۆنزلیگی بردۆتەوە. بۆیە حەزەکەم لەو دیوە وەکو خۆی تێبگەی کاکە هیوا گیان سوپاست دەکەم. دێمە سەر سیفانۆ پیۆڵی و پڕۆژەکەی. پیۆڵی کاری ناوازی بۆ میلان کردو جارێکی تریش هەموو من تۆ دووپاتیەکەمەوە. بەڵام دۆخێک هەیە ئێستا من لە کاژمێر یەک و نیوەم بەرنامەی من کۆتاییەت. کاتی خۆم تا یەک و نیوە. ئەوەی کە پێمە لەم یەک و نیوە پێش یعنی پێشکەشی ئێوەیە کەم ئەوەی کە توانم قسەی لەسەر کەم ئەوەی کە توانم دەری ببڕم. لە منە زیاتر بۆم ئەبێ لە نیو ساعتان بابەتەی خۆم کۆ بکەمەوانێ لەم نیو کاژمێرا من هەرچی لامە بە ئێوەی خۆشەویستی بگەێنم پیۆڵی ئەمەی بۆ میلان کرد بەم بەرنمەیە ئێستا من ئەگەر پەیام داوام لێ بکە بڵێ ئەم شیکاری وەرشێ درێژ بکەرەوە نەبێت تەوەرەکانم گەورەتر کەم بابەتەکەم گۆڕم کەواتە ئەبێ بە پلانێکی نوێ بێمەوانێ ئەگەر داوای بەرنامەکەم بۆ بکا بە 50 خولەک ئەبێ من بە 20 خولەکی تر پلان داڕێژم بۆی چ بەرنامەیە بکەم و تەوەر بدۆزمەوانێ و خۆمی لەسەر ئامادەکەم و بێم لەسەر ئەو 20 خولەکەش قسە بکەم. پیۆڵی هات ئەم سی خولەکەی لە ملی لە میلانا جێبەجێ کرد. دوای ئەم سی خولەکە میلان بۆی کردووە بە 50 خولەک پلانەکە بگۆڕە ناتوانێ ئەو 20 دەقەیە بۆشە. ئەو 20 دەقەیە هیچی تیا نییە وەکو وایە دانیشم من ئاوا بەرامبەرەوە و هیچ چیش نەڵێم. دۆخی ئێستەی پیۆڵی لەگەڵ میلانا بەم جۆرەی لێهاتووە. لە نیو کاژمێرەکەیا کاری خۆی بە ڕاستی کرد، میلان لە بەهاوکاری یاریزانەکان ڕێککردەوانێ ئیشی جوانی بۆ میلان کرد، بڕیاری دروستی لە میلاندا دا و خولی ئیتالیشی بۆ میلان بردەوانێ. بەڵام لەگەڵ ئەوەی میلان پڕۆژەکەی گەورەتر بوو، ئەم ڕایەنەرە توانای نییە 50 خولەک ئەم کاتە بەڕێوەبەرێ، وەکو سە بۆ نمونە من بێ بە 50 خولەک نەتوانم هیچ تەوەرم پێ نەبێ 20 خولەکی کۆتایی سەیر کەم. ئەم ڕایەنەرە توانای نییە و 20 خولەکەی کۆتایی بەڕێوەبەرێ. کەواتە هەرچی زووترە میلان بیر لە دوورخستنەوەی پیۆڵی بکاتەوە باشترە، چونکە ئەمساڵ مێرکاتۆیەکت بۆ کراوە 22 ساڵە من هاندەری میلانم تا ئێستە نەمبینیوە میلان لە مێرکاتۆیەکە ناوی دە یاریزان بێنێ هەر دەی بگوازێتەوە ئەمە یەکەم جارمە پێشتر شەش ناوی دیاریە کرد دوانیانی بۆ سیانیانی بۆ یا چوو بە دیلەکانی هێنا ئەمساڵ میلان دە ناو یانزە ناوی دیاری کرد هەر سەرجەمیانی گواستەوە ڕیزەکانی هیچیانی نێژ لە دەستی دەربچێت گواستنەوەی مەهدی تاریمی نەبێ کە لە کۆتا ساتدا ئەویش بە گواستنەوەی خواستن بوو کە کێشەی تێکەوت ئەگنا هەموو گرێبەستەکانی تری واژوو کرد میلان ئێ ئەمانە ئەنجامە میلان دەیهێنێ لە قۆناغی کۆمەڵەکانی چامپیۆنزلیگ ماڵاوایی بکەی لە جام ماڵاوای بکەی لە خولی ئیتالی تەنانەت نەتوانی پلەی دووەمیش بگری دەرفەتێ یراوەتە یۆڤانتۆس سێ یاریە لەسەر یەک ناباتەوانێ تۆ هێشتا نەوتوانیوە پلەی دووەم بگری ئێ خۆ پێگاتەکە و پێگاتێکی بێزە خێرە تۆ یاری ڕینس سێویچ بردۆتەوانێ یەی لەم یاریەیا پشوو بە هەموو ئەستێرەکانەی بەرامبەر بە مۆنزا یاریەکەی سورەزانی مۆنزا دێربی میلانۆیە سورەزانی تیپێکی باشە تیپێکی طموحدارن لەوەی کەم ساڵیش لە سێریا ئەی بمێننەوانێ تۆ بچی پێکەوانێ جیرۆد و ڕافایل لیاو و پۆلیسیچیش هەر سێکیان یەدەکەی خۆ من هەر لەگەڵ یەدەککردنی پۆلیسیچە وەکو خودی خۆم بەڵام ناکرێ یاری بە بێ لیاو ئەنجام دەی ڕێندەرزیش دیسانەوە یەدەک بێ مالیک تیاو دوو مانگە یاری نەکردووە تووشی پێکانێکی گەورە هات سی خولەک یاری کردووە تۆی لەم یاریەکەی بە یاریزانی سەرەکی دەکەیتە بەرپرسیاری سێ گۆڵ لەسەر میلان کە تۆمار بکرێ ئەمە بەرپرسیارەتەکەی لە ملی ڕایەنەرە یعنی بە هیچ جۆرێک مایک مانیان بووە بە تاتا ڕەوشانەی ڕابردوو ئەو مایک مانیانەی کە هەمومان وەسمانە کرد وەکو باشترینی میلان ناومان دێنە ئێستا وەکو تاتا ڕۆشانۆکە وایە هەنی معقول نییە پێنج سوڵ لێ بۆ گۆڵی میلان چوارێ چێتە گۆڵەوە لەبەرەوە تیۆڵی پیۆڵی بەشی و 20 دقەی کۆتایی پێ نییە ئەو 20 دقەی کۆتایی کێشەی بۆ میلان دروست کردووە میلان پڕۆژە بێت هەر شتێ بێت هەر دۆخێک بێت دەبێت بارودۆخەکەی ڕێبکاتەوانێ و دەبێت بیر لە دوای پیۆڵی بکاتەوە سبەی لە چامپیۆنزلیگ پێتان ئەگەم و تاوکات خواتان لەگەڵ.